یەکەم حەق و مافی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەسەر ئێمە، فالذین آمنوا به، پەروەردیگار دەفەرموێ ئەو کەسانەی کە ئیمانیان بە پێغەمبەری خاتەم صلی اللە علیه وسلم هێنا، واتە دەبێ ئیمانێکی تەواو و ڕاست و دروستمان هەبێ بەو پێغەمبەرە صلی اللە علیه وسلم و ئەو ڕیسالە و ئەو پەیامەیشی کەوا لەلای پەروەردیگار هێناویەتی گشتی بە ڕاست و دروست بزانین. وە ئەو فەرمایشتانەی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرموویەتی بە ڕاست و دروستیەوە لە پێغەمبەری خوا علیە الصلوە والسلام هاتووە یەقینی تەواومان هەبێ بە تەواوی فەرمایشتەکانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. ئەی ئەگەر ئیمانمان بە پێغەمبەری خوا نەبوو صلی اللە علیە وسلم بڵێین ئیمانمان هەیە بە خوای پەروەدیگار، ئیمانمان هەیە بە ئەوەی ئاخیڕەت هەیە، ئیمانمان هەیە بە پێغەمبەرانی تر، بەڵام ئیمانمان بە پێغەمبەری خاتەم نیە صلی اللە علیە وسلم، وەکو ئێستا هێندێک بە ناوی ئەوەی کەوا دەڵێن وەڵا پێغەمبەری عەرەب بووە پەیوەندی بە ئێمەی کوردەوە نیە، زۆر جاری وا هەیە لە نێو کوردەکانا بیستومانە دەڵێن ئێمە باوڕمان بە خوا هەیە، باوڕمان بەوە هەیە کە زیندووبوونەوە هەیە، بەڵام باوڕمان بە پێغەمبەر نیە صلی اللە علیە وسلم. پەروەردگار لە سوڕەی الفتح لە ئایەتی سیانزەدا ئەفەرموێ، ومن لم یؤمن باللە ورسوله فإنا اعتدنا للکافرین سعیرا. رب العالمین دەفەرموێ هەچ کەسێک ئیمانی نەبێ بە خودا و بە پێغەمبەرەکەی کە پێغەمبەری خاتەمە محمد المصطفی صلی اللە علیه وسلم، پەروەردگار دەفەرموێ بێگومان ئێمە ئامادە و سازمان کردووە بۆ کافران و بێ باوڕان ئاگرێکی هەڵگیرساو و داگیرساو کە ئاگری دۆزەخە، هەر کەس باوڕی بە پێغەمبەری خاتەم نەبێ صلی اللە علیە وسلم کافرە، ئەبێ بە خەڵوز و بە ڕەژووی جەهەنەم تا هەتایی.